بەهرەداران داهێنەرانی بواری تەکنەلۆجیای زانیاری لە سەر تاسەری عێراق ئاگادار دەکەینەوە. کە لە مانگی چواری 2015 لە سلێمانی گەورەترین پێشانگای تایبەت بۆ بوارە دەکرێتەوە. ئارەزوومەندان و خاوەن بیرۆکە و پرۆژەکان ئاگادار دەکەین و دەتوانن بەشداری بکەن. کات مانگی چواری 2015 شوێن بەرزایەکانی سلێمانی لەلایەن ئەدگار گروپەوە ڕێک دەخرێت. سپۆنسەر بای قەیوان گروپ.